بەڵێ، سەرەتا بە خێراتتانەکەم. من ناوم کارۆن فەتاعە، خەڵکی باڵەکایەتی مەدانیشتی چۆمانم، قوتابی مە لە زانکۆی سۆران. ئیدی هەر لەگەڵ پیشەکەم کە قوتابی زانکۆم، ئەم ساڵ ساڵی چوارەمی زانکۆمە، لە قۆناغی سێ بووم. بیرم کردەوە کە ئیشێ بکەم بۆ ئەوەی گوزەرانی خۆم لە قسم داخلی و بەشە ناوخۆی لەگەڵ زانکۆ کارێ بکەم، بۆ ئەوەی بمە بار نەمە بار گرانیەک بەسەر ماڵەوەمدا، بتوانم هاوکاری خۆم و عایلەکەشم بکەم. هەڵبەتە ساڵی پار لە ڕێی برادێکمەوە بووم بە شاگردی کەسێک کە کوبەی لێرەدانە. ئەوە بوو تا تقریبا 2 مانگ بەردەوام بووم لەوێوە. ئەو کەسە دوکانەکەی هەڵگرتەوە، ئیدی منیش ئەویشم لەلا ئاسان ببوو، شارەزاییەکم پەیدا کردبوو. بیرم لەوەی کردەوە لۆ بەخۆم ئەو ئیشەی نەکەم، ئیشێکی ئازادە. و ئیدی ئەو پاشماوەیەک بیرم کردەوە، توانیم بە پشتیوانی خوا عربانەیەک بکڕم و دەست بدەم بە ئیشەکە. ئیدی ئیشەکە لەلام تۆزێک زەحمەت بوو، بەڵام کۆڵم نەدا و توانیم سەردان یەک دوو شوێنی بکەم، یەک دوو وەستای کوبە. ئیدی ئەزمون منەوان وەرگرت و توانیم ئەو ساڵ لە سەرەتای دەوامەوە دەست بە ئیشەکە بکەم. بەڵێ، ئیدی کاریگەری هەیە، پێنەدانی دەرماڵە بە خوێنکاران کاریگەری هەیە. هەڵبەتە پێشتر تقریبا بار ئاسانیەکی بۆ قوتابیان دروست کردبوو، پێداویستی تەڵەبەی تاڕادەیەک ئاسان کردبوو، بەڵام ئیدی ئەمن کۆڵم نەدا و بەردەوام بووم. هەڵبەتە ئیدی منیش ئەگەر ئومێدم هەبایە ئەویشەم ناکرد، چونکە هەر قوتابیێک کە تەخەڕوج دەکات لە بەشی خۆی سەرکەوتوو بێت، حەز دەکات لە بە گوێرەی شەهادەی خۆی ئیش بکات. بەڵام ئیدی ئەوڵاتە پێویستی بەوەیە کە ئەمە ئەو شەی بکەین و ئیشکردنیش هاتوو. ئەگەر بڵێ ئەمن بە مانگێک و 2 مانگ ئیدی پارەیەکی زۆرم دێتە دەست، ئەوە ناکرێت، دەبێت و قوربانی بۆ بدەیە، سەرەتای مادیبوونێکی زۆری ئەوێ و تاکو لە شوێنێکی ئەناسری وەختی ئەوێت، دەبێ بەردەوام بیت. بەڵێ، پێکاتی ئەو کوبەیە بەخۆی کوبە ساوارە، لە کوردەواری پێڵێن کوبە ساوار، بەڵام لە ئەسڵ پێڵێن کوبە حەلەب. حەلەبیش لە هاوسنوورە لەگەڵ مووسڵ، دواتر هاتە مووسڵ، لە مووسڵیشەوە ئیدی لێرە پێڵێن کوبە ساوار. کوبە ساوار ساوار خۆماڵیە. پێکاتەکەشی قیمەکەی گۆشت و پیواز و کەرەوزە. ئیدی لە نێوان ئەو دوولالوێنە پانەکەیەوە و سۆرێکەیەوە، لەنا ئەو مەنجەڵەش دایەنەی لەوەی ڕوونەکە جوان بچۆڕێتەوە. کوبەی مامۆستا کاروان کە دەستخۆشی لێ دەکەم، بەڕاستی ئیشێکی زۆر زۆر باش کردووە کە ئەو کوبە جوانای، ئەو کوبە خۆش و بەتامەی هێناوەتە سۆران. بەڕاستی یعنی جێگای دیارە توانی بە ماوەیەکی کەم جێگای خۆی لە دڵی ئەو گەنجە خۆشەویستانە بکاتەوە، کە ئەو گەنجانە وەکو دەبینن شەوانە سەردانی دەکەن بۆ خواردنی ئەو کوبەیە.